سلام خوش ویسان. زۆر کات یاریزان دێ ئەڵێ مامۆستا ئەمەیە کێش دابەزێنم یا مامۆستا مانگی پێشوو ئەوەنە کێشم دابەزیوە. دوو وشەی زۆر گرنگ هەیە کە لەوانەیە تاسی بیرمان لێ نەکردبێتەوە یا بیستی بێتیشمان گرنگیمان پێ نەدابێت. کێش دابەزاندن لەگەڵ ڕێژەی چۆری دابەزاندن فەرقی زۆر زۆرە. ئایا ئێمە 4 کیلو یا 6 کیلۆمان دابەزاندووە، ئەم 6 کیلۆە هەمووی چۆریە یا هەمووی ئەزەڵەیە یا بەشێکی ئەزەڵە و بەشێکی چۆریە؟ پلانی ئێمە هەمیشە لە کێش دابەزاندن ئەبێ ئەوە بێ حسابی چۆری دابەزاندن بکەین، چۆری توانەوە بکەین. چۆن چی بکەین کە چۆری بڕوات و ماسولکەیەکی زۆر کەم یا ماسولکە لەدەست نەدەین؟ ئایا تایسە ئەو شتانە کە ئێمە بیستومانە و بیرمان لێ کردووە هەر بەو ستایلە و بەو شێوازە بڕۆینە پێشەوە، نەتیجەمان هەر وەها نابێت کە تایسە نەتیجەمان وەرگرتووە؟ بۆیە ئەبێ ئاگاداری ئەمە ببین. نەڵێین فڵانە کەس 20 کیلۆ دابەزیوە، ئێمەشە بێ 20 کیلۆ دابەزین. نەخێر، وە چاوەڕانی ئەوش مەکەن. مانگی یەکەم چەند کیلۆ دابەزیوێتن؟ 8 کیلۆ دابەزیوێتن. مانگی دووەمیش 8. ئەمە هەڵەیەکی زۆر گەورەیە. ئەبێ حساباتێکی ئەوە نەفەر بە پێ کێشی خۆی کێشی بیدایی کە پلانی دا چۆری دابەزاندن دائانێ بۆ خۆی لە کەسێک و بۆ کەسێکی تر نیسبەی دابەزاندنی چۆری مانگانە فەرقی زۆر زۆر. میتابولیزمی یاریکردنی خەوی خۆراکی بنیەتی لەشی و ڕێژەی کێشەکەی خۆشی فەرقی هەیە. بۆیە ناکرێ هەموو کەس وەکو یەک ڕێژەیەک چۆری دابەزێن لە ماڵ.